بەناوی خدای گەورە دووبارە سڵاتان لێبێ قوتابیان و خوێندکارانی خۆشەویست گەڕاینە وڵاتان بۆ ڕوونکردنەوە و ڕاوەکردنی دوو کۆتا بەشی ئەپسۆدی 7 chapter 3 and chapter 4 بەشی 3 و بەشی 4 هەوڵ دەدەین هەردوو بەشەکەی لەوانەدا ڕوونکردنەوە لەسەر بدەین ئینشاءڵڵا بەناونیشانی ئیسرائیل هاندز و هەروەها پیسز ئۆف فەیت ئیسرائیل هاند و پارچەکانی هەشتی کە دوو بەشی جیاوازن بەیەکەوە ڕوونکردنەوەیان لە بۆ دەدەین ئینشاءڵڵا بەر لەوە قوتابیانی ئازیز لەوانەی پێشوودا ئەمە ئاماژەمان بەوەی داکەوە شەوەکەی بەکاملی جیم لەناو بەلەمەکەی بوو و هەروەها لەناو دەریا بوو ئەوە بوو هیوای دەخواست بتوانی بگەڕێتەوە سەر وشکانی لەو کاتەدا دەبینی کەوا کەشتی هیسپانیۆلا تەنها کەمتر لە چارێگە میلەک لێوە دوورە ئەوجە کە دەبینی یەک لە ستوونەکان لار بوویتەوە و کاتێک کە شەپۆڵک دێتن جیم خۆی هەردەدا و خۆی بە ستوونەکەی دەگری بۆی سەر بکەوتە سەر کەشتێکەی لێرەدا جیم دەڵێت As I dropped down onto the deck, کاتێک جیم خۆی هەردەداتە سەر کەشتەکەی واتە سەرەتا گوتمان خۆی بەستونەکەی گرتیە و دادەبەزی بۆ سەر ڕووی کەشتەکەی The ship came into the wind swung round با لە کەشتەکەی دەدا و کەشتەکە سوڕێکی دەخوا واتە دەسوڕێت And nearly threw me back into the sea جیم دەڵێت کە خەریک بوو فڕێم داتەوە ناو دەریایە لەبەر ئەو سوور خواردن و سوڕانەی کە با لێی دەداتن دەری خەریک بوو بکەومە خوارێ بەڵام I managed to stand up جیم دەتوانی کەوا خۆی بگریتن واتە بوەستیتن لەسەر کەشتەکەی و بەرنەبیتەوە And then I saw a man lying dead further along the deck جیم دواتر دەڕوانی تمشا دەکا و کابرایەک لەسەر کەشتەکەی لەو گۆڕی ڕاکشایە و مردیە یەک لە چەتەکان زۆر باشە Near him was Israel Hans sitting against the side of the ship لە نزیک ئەو کابرایی ئیزرائیل هاند هەبوو کە پاری بەلایەشی کەشتەکەی دادابوو His eyes were closed and his face was white ئیزرائیل هاند چاوەکانی داخرابوون و ڕەنجی سپی هەرگەڕابوو I could see blood on the deck and a large cut on his leg جیم دەبینی کەوا لەسەر ڕووی کەشتەکە خین ڕژایە و هەروەها برینێکی گەورەش لە قاچی ئیزرائیل هاندزی هەیە سەرەتادا جیم فکر دەکاتەوە چ ڕوویدایە I thought that the two men must have killed each other. جیم پێی وایە دەڵێ حەبی نەبی ئەو دوو پیاوە واتە ئیسرائیل هاند و سەتەکەی دیکە یەکدیان کوشتیە بەڵام ئالەو کاتانەدا At that moment Israel moved a little لەو کاتێدا ئیزرائیل کەمێک دەزولێ زوڵەی دەکاتن and asked me to get him some rum داوا لە جیمی دەکا دەڵێت جیم هەندێک شەرابم لۆ بینە هەندێک بڕانجیم لە بۆ بینە I quickly went down to the cabin. جیمیش بە خێرایی دەستە خوارێ دەستە کابینەکەی بۆی شەرابی لە بۆ ئیسرائیل هاندزی بینی It looked terrible and was covered in empty bottles. دەڵێ کابینەکە وێرانە دیار بوو و پڕی بوو لە بتڵی بەتاڵ کە لەوێ چەتەکان ئەو شەرابەیان خواردیتەوە و بتڵەکانیان فرێدایە بەڵام I managed to find a little brandy. هەرچۆنێک بیت جیم کەمێک لە شەرابی دەدۆزیتەوە هەندێک شەرابی دەینی ئەو شەرابە بۆ چێیە بۆ ئیسرائیل هاندز ئەدی جیم بۆ خۆی چ دەینێدەن as well as some biscuits, cheese, raisins for myself بە هەمان شێوە هەندێک بسکیت و پەنیر و مێوژی جیم لە بۆ خۆی دەینی واتە بڕاندی شەرابەکە لە بۆ ئیسرائیل هاندا و هەروەها بسکیت و چیس و ڕێزنس واتە بسکیتەکە و پەنیر و هەروەها مێوژەکانش جیم لە بۆ خۆیانی لە بۆ خۆی دەبات After drinking the brandy Israel was stronger پاشەوەی ئیزرائیل هاند شەرابەکەی دەخواتەوە هەندێک هێز و قوتی دێتەوە بەرێ ئەوجە پرسیار لە ژیمی دەکا and ask me where I had come from دەڵێت جیم ئەوە تو لە چێ ڕاپێیا بووی ئەوە لە چێ هاتی کابرا سەرخۆشە نازانیت سڕوو دەداتن I've come to take the ship I replied جیم دەڵێت چەند ئەمن هاتیمە کەشتەکەی ببەمەوە یا کەشتەکەی ببەم جوابی دەداتەوە and please think of me as your captain بۆیە تکایە وەکو کاپتنی خۆت تمشان بکە He looked at me but said nothing ئیسرائیل هاند تمشاکی جیمی دەکا بەڵام هیچ قسەی ناکاتن دەڵێت جیم ئەگە ئەو ئیسرائیل هاندی قەدیم دەبوو ئەتو جورئەتی ئەوەت نەبوو ئاوا قسەی بکەی بەرامبەر من و خۆت هەرچێشی و ئەمرم بەسەر بکەی بەس ئاخ دواتر چ دەکات جیم Then I pulled down the pirate's black flag and threw it into the sea ئاڵای ڕەشی چەتەکان لێ دەکاتەوە و فڕی دەداتە ناو دەریایە جۆڵی ڕۆژە ئەو ئاڵایی کە پێی دەڵێن جۆڵی ڕۆژە نیشانەیەک وەکەوەی کەوا کەشتەکە کەوتەوە ژێر دەسەڵاتی یا دەستی ڕاستگۆیەکان و
لە ژێردەستی چەتەکان نما. I did not trust Israel hands. جیم متمانە و سیقەی بە ئیسرائیل هاندی نییە. ئیسرائیل هاندیش بە هەمان شێوە. بەڵام خاڵی هاوبەش هەیە لە نێوانیان. ئەویشیان But I knew that I could trust him on one point. جیم دەڵێ بەڵام دەمزانی خاڵێکی هاوبەش هەیە لە بینی هەردووکمان کە دەتوانم سیقەی لێ دروستکەم. ئەجا ئەو خاڵە چیەکەوە متمانە دروست دەبی لە نێوانیان؟ ئەوەیەکەوە We both wanted to beach the ship somewhere safe. هەردووشان واتە ئیسرائیل هاند و جیم دەیانەوێت کەشتەکەی ببەنە شوێنێکی سەلامەت. هەردووشان پێویستیان بە هاریکاری و هاوکاریە. ئیسرائیل هانس لە ئێستادا بریندارە و بێتاقەتە ناتوانی ئاراستەی کەشتەکەی بگۆڕی. جیم دەتوانی ئەو کارەی بکاتن. بەڵام واتە وەکو توانا دەتوانی بەڵام وەکو سکیڵی نییە وەکو شارەزایی نازانیتن. وەکو دواتر باز دەکەین ئیسرائیل هاند ڕێنمایی جیمی دەکا بۆی جیم کەشتەکەی بباتە کەنار دەریا و لەنگەری پێبگری. واتە خاڵە هاوبەشەکەیان ئەوە بوو هەردووچیان دانویست کەشتەکەی ببەنە شوێنێکی سەلامەت هەم بەخۆیان سەلامەت بندابەزن و هەم کەشتێکەش سەلامەت بێ. دەڵێ where she could easily be returned to the sea. بۆی بە ئاسانی بگەڕێتەوە ناو دەریایە. Hans offered to tell me how to do it. ئیسرائیل هاند بە جیمی دەرێت چۆن ئەو کارەی بکا واتە چۆن ئەو کەشتەی بباتن بەرەو کەنار دەریا و لەنگەری پێبگری. So with Hans giving me step-by-step instructions, we brought the ship slowly into the north inlets. وردە وردە هەنگاو بە هەنگاو ئیسرائیل هاند ڕێنمایی دەداتە جیمیش دەتوانی کەشتەکەی ببا لە چێن دەری ڕای بگری بەرەو دەروازەی باکوور بیباتن. Jim was able to reach the Hispaniola because Jim توانی کەوا لەنگەر بە کەشتی هیسپانیۆلا بگری چونکە چه یارمەتیدا چه ئینسترکشنی پێدا ئیسرائیل هانس یارمەتیدا ڕێنمایی پێدا. ئیسرائیل هانس gave him instructions how to do it. ئیسرائیل هاند ڕێنمایی بە جیمیدا کە چۆن ئەو کارەی ئەنجام بدات. Then he cried, now my boy. دوای هاوار دەکات دەرێ ئێستا کورە ئێستا کوڕەکەم. And I turned the ship quickly. ئێستا یەڵە ئاراستەکەی بگۆڕە. جیمیش دەڵێ ئەمنیش بە خێرایی کەشتێکەم سوڕاندەوە. And she started to move toward the shore. ڕێک بەرامبەر ڕوبەڕووی کەنار دەریاکە کەشتێکە دەڕوا بۆ ئەوەی بە کەنار دەریاکە بکەوێ و لەوێ لەنگەر بگریتن. While waiting for the ship to beach, I turned to face Hans. لەو کاتێک کە چاوەڕێیان دەکرد کەشتێکە لەنگەر بگریتن جیم دەڵێت ئەمن ڕووم لە ئیسرائیل هاندی کرد واتە ڕووی وەردەجێڕێتم شای ئیسرائیل هاندی دەکاتن. When our eyes met, we both cried out. کاتێکەوە سەیری یەکدی دەکەن هەردووچیان هاواریان لێ هەردەست یا هاوار دەکەن. ئەوە گرینگە هاواری ئیجیمی هیچیە و ئیسرائیل هانس هیچیە. جیم دەڵێت My cry was a fear. هاواری جیم لە ترسان هاوار دەکا. ئەی بۆ؟ چونکە he was now standing and had a knife in his hand. ئیسرائیل هاند وەستا بوو چەقۆکی لەناو دەستی بوو واتە دەویست هێرش بکاتە سەر جیمی. ئەدی هاواری ئیسرائیل هاندی چییە؟ His was a cry of attack. هی ئیسرائیل هاندی هاواری هێرش بردنا چەقۆکی بەدەستە یا دەیەوێ هێرش بکاتە سەر جیمی. کەواتە گوتمان هەردووچیان هاوار دەکەن هاواری جیمی لە ترسانە و هۆکارەکەی ئەوەیە ئیسرائیل هاند چەقۆی بەدەستەوەیە و هی ئیسرائیل هاندیش هاوارەکەی هێرش بردنە و هێرش دەباتە سەر جیمی. He came towards me, but I ran to the side. بەرەولای جیمی دەڕوا و جیم لە بۆ لایەکی دیکە هەردێو ڕادەکا. Pulling one of my pistols out from my belt as I moved. کاتێک جیم دەڕواتن یەک لە دەمانچەکانی لە قایشەکەی دێنتە دەرێ. ئەمە گوتمان دوو دەمانچەی پێیە جیم. At that moment the ship ran onto the shore. ئالەو کاتەدا کە ئەوان خەریکی ئەو سەین و بینینە کەشتێکە بەرەو کەنار دەریاکە دەڕوات. طبعاً کە کەشتێکە لەنگەر دەگریتن ئیشیان پێک نەما ئیدی یەکیان دەبی یەکیان بکوژیتن هەردواتری شوار و دەداتن. And with a huge and sudden movement fell over to one side. بە جوولەیەکی لە ناکاو و گەورە کەوتە سەر لا تەنیشتەچی واتە لەنگەری دەگری و لەسەر one side لەسەر لا تەنیشتەچی دەوەستی کەشتێکە. کاتێک دەکەوتە سەر تەنیشتەچی چ بەسەر جیم و بەسەر ئیسرائیلی دێت. We both fell down onto the deck. هەردووچیان دەکەونە ئەو گۆڕەی دەکەونە سەر ڕووی کەشتەکەی. But I jumped up again and started to climb the nearest mast. جیم هەردەستەوە و هەوڵ دەدا بەسەر نزیکترین ستونی بکەوی بۆی خۆی لە ئیسرائیل هاندی بپارێزی.
کاتێک جیم بەسەر ستونەکەی دەکەوی ئیسرائیل هەند بە هەمان شێوە بە دوایدا دەچی بەڵام بەر لەوە on getting high up the mast I stopped to load my 2 pistols کاتێک جیم دەستە سەر ستونەکەی کۆتایی ستونەکەی لەوێ دەوەستی و هەردوو دەمانچەکانی سوار دەکاتن ئەی ئیسرائیل هەند چی دەکاتن Hans began to come up the mast after me ئیسرائیل هەندیش بە هەمان شێوە دەیە بەسە ستونەکەی بگەڕێ و بە دوای ژیمی بڕوە بەڵام لەبەرەوەی بریندارە و بێتاقەتە ناتوانی بەسەرکەویتن بەڵکو چی دەکا and then he stopped climbing and threw his knife at me لە بەسەرکەوتنی ستونەکەی دەوەستی و یەکسەر چەقوەکەی لە جیمی دەگریدن بەچێ دەکەوی چەقوەکە بزانین Despite the fact that it hit me in the shoulder, I fired both my pistols. هەرچەندە چەقوەکە بە شانی جیمی دەکەوی بەڵام جیم دەڵێ ئەمن توانیم هەردوو دەمانچەکەی بتەقێنم واتە ئیسرائیل هەند ئەو چەقوەی لە جیمی دەگری بە شانی دەکەوی بەڵام جیم بە دەمانچەکان تەقە دەکات و تەقە لە ئیسرائیل هەندی دەکا کە ئێستا باسی دەکەین چی بەسەردێ ئیسرائیل هەند بەر لەوەی پرسیارمان On getting high up the mast, Israel Hans threw his dash at Jim and hit him in the dash. کاتێکەوە بەسەر ستونەکەی کەت کاتێکەوە جیم چوە سەر کۆتایی ستونەکەی ئیسرائیل هەند چی لە جیمی گرت و هەروەها لە چێن دەریدا ئیسرائیل هەند گوتمان چەقوی تێگرت و هەروەها لە شانی لە شەڵدردا وەڵامی ڕاستمان knife shoulder When he was on board the Hispaniola in his second time کاتێکەوە بۆ جاری دووەم لەسەر کەشتی هیسپانیۆلا بوو کە ئەلێرە هیەکە نازانین هەتا وەڵامە ڕاستەکەی هەڵنەبژێرین مەبەست پێی چێیە بنگن could help John Silva بنگن توانی یارمەتی سڵڤەری بدا هەم بنگن جاری دووەم نەهاتە سەر کەشتی هیسپانیۆلا و هەمیش یارمەتی سڵڤەری نادا Mr. Aro was drunk and sick Mr. Aro نەخۆش کەوت و شەرابی زۆر خواردەوە و نەخۆش کەوت ئەو هەرکە لە جاری یەکەم کە گەشتی یەکەمیان کرد و شەرابی خواردەوە و دواتر دیار نەما مرد Dr. Livesey was hurt and injured Dr. Livesey بریندار بوو ئازاری پێکەت بوو Dr. Livesey بریندار نەبووە و ئەوە جاری دووەم مەبەستی پێ جیمە کە جاری دووەم سەردەکەوتەوە سەر کەشتی هیسپانیۆلا یعنی پاشەوەی کەوا لەژێر دەستی چەتەکان دەریدێنی Jim Hawkins was hit in the shoulder with a knife Jim Hawkins بە چەقوەچی چەقوەک بە شانی کەت کە ئیسرائیل هەند لێیدا ئەوە کات جاری دووەمە کە دەستەوە سەر کەشتیەکەی Hans cried out کاتێک جیم دەمانچەکانی دەتەقێنی ئیسرائیل هەند هاوارەکی لێ هەردەستی ئەی چی بەسەردێ and fell into the water below دەکەوێتە خوارەوە دەکەوتە ناو ئاوەکەی واتە دەکوژرێ لەسەر دەستی جیمی جیم دەیکوژی و کەشتەکەی دەگەڕێنیتەوە دواتر باز دەکەین قوتابیانی خۆشەویست ئەوە پارت 3 کۆتایی هات ئێستا دێینە سە پارت 4 chapter 4 بە ناونیشانی pieces of 8 پارچەکانی هەشتی After a few moments of fear پاشماوەک ترس و خەوف جیم لەوەی کە دەبێ ئاخۆچم بەسەر هاتبی چەقوەکە چی لێ کردەمە Jim دەڵێت I saw that the knife had not hurt me much بینیم کەوا چەقوەکە زۆر ئازاری پێ نەگەیاند بووم سەرتیخ لە شانیدایە and I climbed slowly down وردە وردە جیم بەسەر ستونەکەی دێتە خوارێ ئێستا دەیەوێتم بستە وشکانی و بە ئیسا بستە کەستۆکەی دەکەی و هاوڕەکانی ببینیتەوە Hans was dead in the water ئیسرائیل هەند دەمریت و دەکەوتە ناو ئاوەکەی کە جیم گوتمان تەقەی لێ کرد I got rid of the other body جیم خۆی لە جەستەکەی دیکە دەرباز دەکا ئەو چەتەی کە پێشتر ئاماژەمان پێدا ئیسرائیل هەنس کوشتیتی چۆن خۆی لێ ڕزگار دەکاتن by lifting it over the side of the ship to join Hans دەستی دەداتێ و فڕی دەداتە ناو ئاوەکەی کن ئیسرائیل هەندی واتە ئیسرائیل هەند کەتە ناو ئاوێ ئەیش فڕی داتە ناو ئاوەکەی Jim was able to kill Dash and return the Dash. Jim توانی یا سەرکەوتوو بوو لەوەی فرانە کەسی بکوژی و فرانە شتی بجێڕێتەوە. چی کوشت؟ ئیسرائیل هانسی کوشت و کەشتی هیسپانیۆلای گەڕاندەوە. وەڵامەکەمان ئیسرائیل هانس هیسپانیۆلا. Before leaving the ship, بەر لەوەی جیم کەشتەکەی بەجێبێلی چ دەکاتن؟ I pulled in as many of the sails as I could. جیم هەتا دەتوانی چارۆگەکان دێنتە خوارێ چارۆگەکانی کەشتەکەی بۆ ئەو کارەی دەکا کەشتەکە پەتی لەنگەرگرتنەکەی نمایە دەیەوێت ئەو چارۆگانە بینتە خوارێ لۆی نەبادا با لە کەشتەکەی بدا و جارشکە بستەوە ناو دەریای و بڕوا بۆیە چارۆگەکان جیم دێنتە خوارێ بەر لەوەی کەشتەکەی بەجێبێلی Then I dropped down into the water دواتر جیم خۆی هەردەداتە ناو ئاوەکەی and walked to the beach
دەڕواتن بەرەو کەنار دەریای بۆی بگەڕێتەوە ستۆکەی دەکەی و بستەوەکەن هاوڕێکانی. I was very excited and could not wait to get back to the stockade. جیم زۆر دڵی خۆشە و زۆر پەرۆشە لەوەی بگەڕێتەوە ستۆکەی دەکەی. پەرۆشی چییە؟ چی ئیخبارەکی بە هاوڕێکانی برێدەن؟ To tell the others that I got the ship back. بۆی بەوانی دیکە برێ واتە بە ڕاستگۆیەکان بە کاپتن سمۆڵێت و دکتۆر و ئەوانە بڵێتن کە جیم کەشتەکەی گەڕاندەیتەوە. واتە پەرۆشی ئەوەی بوو بە هاوڕێکانی برێتن ئەمن توانیم کەشتەکەی بگەڕێنمەوە لەسەر چێشی دووەمەم. پەرۆشی ئەوەی نییە پێیان بڵێکەوە ئیسرائیل هانسم کوشتیە چونکە گەڕانەوەی کەشتەکەی گرنگترە لە کوشتنی ئیسرائیل هانس. Jim was very excited and could not wait to get back to the stockade to tell the others that he dashed. جیم زۆر پرجۆش و خۆش و کەیف و سەفا بوو و هەروەها زۆر پەرۆش بوو بەوەی بگەڕێتەوە ستۆکەی دەکەی چ بە برادەرەکانی برێ پێیان برێ کە کەشتەکەی گەڕاندێتەوە. وەڵامی ڕاستمان had got the ship back ئەی دەبتە وەڵامی ڕاست. It was late at night. شەو درەنگ بوو جیم دەڵێت. By the time I found my way to the stockade کاتێک ڕێگای خۆی بەرەو ستۆکەی دەکەی بەرەو خانوەدارەکەی دۆزیەوە. قوتابیانی خۆشەویست جیم شەو ڕۆژێک یاخود شتێک زیاتر مایتەوە. طبعا کاتێک ئەو ڕۆیی لە بۆی سەرکێشەکەی ئەنجامدا و بەلەمەکەی بێنگەنی بدینتەوە کاتێک بەلەمەکەی بینیەوە دنیا بەرەو تاریکی دەڕۆی شەوەکەی کامل ئەو لە ناو دەریایە بوو وەلو سبەینێکە بەخەبەر هات کەشتی هیسپانیۆلای لە بەردەم خۆی بینی ئیدی هەتا وەکو کەشتەکەی گەڕاندەوە درەنگ داهات کات ئێستا هەتا ڕێگەی ستۆکەی دەکەی دۆزیتەوە دەبێتە شەوێکی درەنگ کاتەوە دەکا شەو ڕۆژێک ئەو هەر لە دەرێ بووە بەشێکی شەوەکەی کامل لە ناو دەریایە بووە و بە ڕۆژیش بەشەشی هەر لە ناو دەریایە بووە ئەزە دواتر هاتە دەرێ. As I came towards the gate کاتێک جیم بەرەو دەرگای سەرەکی ستۆکەی دەکەی دێتن بۆی پەیوەندی بە هاوڕێکانی بکە جیم دەڵێ I was pleased to hear the sounds of my friends snoring. جیم دڵخۆشە بەوەی کەوا جوێی لە پرخەپرخی برادەرەکانی دەبیتن لە ناو ستۆکەی دەکەی دەنجیان دێ پرخەپرخیان دێ خەویان لێکاتیا. Then when I walked in a strange voice suddenly cried out. کاتێک جیم دەستە ژوورێ دەرێ لە ناکاو دەنگەشی سەیر و سەمەرە هاواری کرد دەنگە کات ئەو دەنگە چ بوو؟ دەیگوت pieces of eight, pieces of eight, pieces of eight پارچەکانی هەشتی پارچەکانی هەشتی پارچەکانی هەشتی. ئەو دەنگە چێە؟ ئەوە بە بەغایەکەی سڵڤەریە ئەوە کامچن فڵەنتە. ئێجیم پێیسەیە باشە دەڵێ ئەمن دوێنێکە کە لێرە ڕۆیشتم هاوڕێکانم لێرە بوون ئێستا دەبیت سڕووی دابی بۆ دەنجی ئەو بە بەغاوی دێتن. It was Silver's parrot Captain Flint's. ئەو دەنگی گوتمان کە دەیگو pieces of eight ئەوە بە بەغایەکەی سڵڤەری بوو Captain Flint's بوو. There was no time to think. جیم دەڵێت تەنانەت کاتم لە بەردەم نەبوو لۆی فکرکەمەوە باشە دەبیت سڕووی دابی بۆ ئەو بە بەغایە لێرە چ دەکاتن. The man woke up immediately and Silver cried, Who goes there? لە ناکاوەک پیاوەکان چەتەکان هەموو بەخەبەر دێن و سڵڤەر هاوار دەکات دەڵێ ئەوە چێ لەوێن دەرێ چێ بەرەو ئێرە دێتن. I tried to run away. جیم هەوڵ دەدا ڕابکە بەڵام مەحاڵە شتەشی. But it was impossible and they soon caught me. بەڵام شتەشی مەحاڵ بوو هەر زوو جیمی دەست بەسەر دەکەن و چەتەکان دەیگرن. واتە لە ئێستادا چەتەکان هاتینە ناو ستۆکەی دەکەی. قوتابیانی خۆشەویست لە بەشەکانی داهاتوومان لە ئەپیسۆدی 8 ڕوونکردنەوەی دەدەین کە هۆکارچیە بۆچی چەتەکان ئێستا لە ستۆکەی دینا و ڕاستگۆیەکان چیان بەسەر هاتووە. Silver ordered someone to go and get a torch. Silver ئەمر بە کەسێکی دەکا پێی دەڵێ بڕۆ کورە ڕووناکێشی بینە ئاگرەکی بینە با بزانین چی هاتیتە خزمەتمان. And I waited for the light to come. جیم دەڵێت ئەمنیش چاوەڕێم کرد هەتاوەکو ئاگرەکە بێت. قوتابیانی خۆشەویست لەوانەی داهاتوومان پشتیوان بەخوای گەورە دەچینە ئەپیسۆدی 8 بەناونیشانی کاپتن سیلڤەر و دەچینە چاپتەر 1 بەناونیشانی In the Enemy's Camp لە کامپی دوژمندا. بە هیوای سوود و زۆر سپاس و بمێنن بەخێر.